بەڵێ خۆشەویستان لەگەڵتان بەردەوامە بم باس لەواکەین جاران ئەگەر کەسێک بە دوای ئیشێکا بگەڕایە بواە کۆمپانیا بە کۆمپانیا دوکان بە دوکان ناوەند بە ناوەندی بازرگانی بگەڕایە بیوتایە ئەرێ کاکە کەسێکتان پێویست نییە بۆی کە کارێک بکەم ئەمە تواناکانمەوە بەڵام ئێستا وردە وردە ژیان تەکنەلۆژیا هاتە پێشەوە گۆڕانی بەسەر هاو ئێستا لەسەر ئەساسی CV لەسەر ئەساسی توانا و لێهاتوویی لەسەر ئەساسەوەی کە توانای وەڵامدانەوەی پرسیارەکانت هەبێ تۆ وەردەگیرێ بەڵام ئەوەش کێشەی بۆ دروست بوو وای لێهاو تۆ سیڤیەکە و پڕە بەڵام نازانی لە دەرگای کێبەی ئێستا خۆشبەختانە ئەپڵیکەیشنی سولی وۆرکەرس ئا ئەمە تاکە لە بەردەستی من هەیە بەڕاستی من بۆ خۆم لەو ساوە تەماشایەکەم زۆر جێگەی ئومێد بەخشە و زۆر زۆر بەلامەوە کارێکی زۆر زۆر پیرۆزە گەر تۆزە ئاوا لای کەمەوە لە بەرەوەی پێویستەکە هەندێک شتی تا بخوێنمەوە کە ئەم ئەپڵیکەیشنە ئێستا بۆ ئەو گەنجانەیە کە ئەیانەوێت کارێکیان دەست بکەوێت ئەگەر تەماشاکەن هەر ئەپڵیکەیشنەکە ئەکەیتەوە لە بەشی سەری سەرەوە زیاتر لە 85 هەلی کار لەم کاتەیە لەناو ئەپڵیکەیشنەکە بەردەستە بچۆرە ناو ئەپڵیکەیشنەکەەوە کلیک لەو بەشە بکە کارەکانت پێڵێت و لە تەنیشتیەوە زیاتر لە 1400 CV ئەگەر زیاتر نەبێ کەمتر نییە لەواچە بڵێ 1500 نزیک بێتەوە CV هەیە لەناو ئەم ئەپلیکیشنەیە کە دانراون بەپێی هەلیکارەکان ئەتوانن خۆیان بگونجێنن لەگەڵ هەلیکارەکاندا و زیاتر لە 88 کۆمپانیاش خۆیان تۆمار کردو تا ئەم update ە تازەیە تر ڕەنگە زیاتر بێ کەمتر نییە 88 کۆمپانیا خۆیان هاتوونەتە پێشەوە بۆی بڵێن ئێمە ئامادەین لە ڕێگەی ئەم ئەپلیکیشنەوە کار وەربگرین ینی دەستی کار وەربگرین اینجا باسی بەشەکانی تری بەگشتی ئەکەین workshop ی تایە لەم بەشەیە workshop ەکان هەمووی ئەبینن تیان نووسراوەتەوە لە خوارەوە لە هەمووشی خۆشحاڵترەوەی کە بە زمانی کوردیە لەم بەشەیە زانیاریەکانە ئیشە سەبۆن ماوەڵە کۆمپانیا هەیە هەلی کاری پێویستە بۆ ناوچەی پیشەسازی لەم لا چوزانم نووسراوە کارگەیەکی بواری شیرینی و چەرەسات پێویستە موچەکەش ئەنووسن تەنانەت موچەکەش نووسراوە بە بڕی چەند و دەوامەکە چۆن و چۆن نییە تۆ کە لێرەوە پڕیکەیتەوە مافیشت پارێزراوە بێ جا ئێستا بەگشتی قسە لەسەر ئەم ئەپاکەین میوانێکمان لەلایە کە باسی ئەم ئەپاکەین لەگەڵیا بزانین ئەم ئەپە بۆچی گرنگە بۆ کێ گرنگە چۆن دەتوانێت کار بدۆزینەوە کاک یاد کاروان بەڕێوەبەری سەرچاوە مرۆیەکانی سولی وۆرکەرز لە لەلامان میوانە باسی ئەم application ە کە کە چەند ڕۆژێکە وابزانم بەڵێ بەردەستە. دوو ڕۆژێکە دوو ڕۆژە بەڵێ. ماشاءاللە لە ماوەی دوو ڕۆژە خەرمانێکی بەرەکەت. سپاس کاک یاد بەخێر بێن. زۆر زۆر سولی سپاس. وۆرکەرز بۆچی دروست بوو بۆچی مەبەستان بوو لە ڕێی application ەوە گەنج کار بدۆزێتەوە؟ بەڵێ زۆر سپاس بۆ جەنابتان. دیارە ئێمە وەکوو کۆمپانیای سولی وۆرکس کە کۆمپانیایەکی بواری تەکنەلۆژیای زانیارین و بە هەبوونی پێشەوا گروپیش ئێمە واتە دوو کۆمپانیای تەکنەلۆژیمان هەیە کە هەستمان بە کۆمەڵێک نەقس کرد لە بازاڕەکە هەستمان بە کۆمەڵە نەقس کرد لە گەنجەکانمانە کە هەم بۆ خاوەنکار هەم بۆ کارخواز واتە ئێمە دوو با بڵێین شێوازمان هەیە خاوەنکار و کارخواز ئەم دوانە بۆشاییەک هەبوو لە نێوانیانە بەڕاستی ئەم بۆشاییەش وای کردبوو کە گەنجەکانمان skill یان کەم بێت، گەنجەکانمان نەزانن چەند هەلی کار بەردەستە، گەنجەکانمان نەزانن لە شارەکەیا لە هەرێمەکەیا چییە گوزەرێ لە ڕووی هەلی کارەوە بەڕاستی وە ستانداردێکیش نەبوو بۆ کۆکردنەوەی ئەم خاوەنکارانە بۆ کۆکردنەوەی ئەم کارخوازانە بەیەکەوانە هەڵبەت ئێمەش خۆمان بە خۆشحاڵ ئەزانین توانیمان ئەو خزمەتە بکەین لە ڕێی تەکنەلۆجیاوە لە ڕێی خزمەتەکانی خۆمانەوە کە لە بواری تەکنەلۆژیای زانیاریە بتوانین شتێک دروست کەین کە گشتگیر بێ بتوانین شتێک دروست کەین application ێ دروست کەین هەم کاراسانی بێ بۆ خاوەنکار هەم کاراسانی بێ بۆ کارخواز کە هەردووکیان بتوانین بەیەک بگەینین بەڵام هاوشێوەی ئەم application ەش لەوانەیە بوونی هەبێت جیاوازەکەی ئێمە لە چیایە حەزەکەم ئەوانە باس کەم بۆ نمونە گەنج هەیە جاروبار هاتووە بۆ لای ئێمە خۆشمان تووشی ئەو شتانە زۆرە بین دە CV print کردووە و ئەیبا لە هەموو شوێنێ دایەنێ ئەمە زۆر زۆر ناخۆش بوو کە ئەمان بینی خاوەنکاریش تەلەفۆنی ئەکرد جاری وا بوو ئێمە ئیشەکەمان تەکنەلۆژیای زانیاریە ئەیوت پۆستێکم بۆ سپۆنسەر کەن ئەم جارە سەرو 200 دۆلاری لێن کاکە بەخوا کەسم دەست ناکەوێت بە عەمەل بێ ئەمە هەمووی مشکلە بوو بەڕاستی باش ئێمە هاتوین چیمان کردووە monitoring ێک هەیە لەم application ە ئەویش ئەوەیە کە ئێمە CV upload ناکرێت لەم app ە بەڵکو پرۆفایلێک CV ێک بۆ خۆت دروستەکەی بەپێی ستانداردی پرسیارەکانی ئێمە کە ئەم ستانداردە چۆن داهێنراوە بۆ نمونە گەر کۆمپانیاکی بواری security کارمەندی بوێ ئەو ستانداردە لەو CV ە هەیە کە ئێمە بتوانین پێشنیاری کەین بۆ کۆمپانیا security ەکە بڵێین ئەم کەسە هەیە ئەتوانی بیبینی لە app ەکەیە باشە واتە لە ڕووی باڵاوە لە ڕووی کێشەوە ئەمە یەکێکە لەو ستانداردەی کە لەم CV یانە هەیە بۆ نمونە و کۆمەڵێک ستانداردی زۆر زۆر وردتر هەیە کە خۆت تێبینیە نووسی بۆ نمونە زۆر کاتەیە. کەسێک پێویستە بۆ call center ی کۆمپانیایەک باشە پێویستی بە کەسێکە زمانەکان هەمووی بزانێ بەڵام تێبینێکیشی نووسیوە بۆمان ئەم کەسە لە ڕووی زمانەوانی هیچ کێشەیەکی نەبێت لە قسەکردنە جاری وایە لە CV ەکە کابرا خۆی نووسێ من کێشەم هەیە لەوەی کە زمانم بە جۆرێک لەوانەیە تووشی کێشە بم لە قسەکردنە کەواتە ئەم کەسە بۆ call center نابێ واتە گرنگیمان بە تەفاسیلە وردەکانە و لە دروستکردنی CV ەکەیە و دوو ڕووکاری جیاوازیان هەیە خاوەن کار و کارخواز واتە ڕووکارێکی هاوبەشیان نییە و لە بەرامبەرا بۆ نمونە کارخوازێک کە CV ەک بۆ خۆی دروستەکە ئەم کارخوازە هەلی کارەکانە بینی خۆی پێشنیارەکە بۆ کارێک باشە ڕاستەوخۆ خاوەنکار ئێوە پردەکەی بۆ دروست ناکەن یان ئێمە پردەکە چۆن دروستەکەین بۆ نمونە خاوەنکار کارخواز نابینێ باشە بۆ پێچەوانە شوانێ کەسەکە خۆی پێشنیارە کاڵێ من بۆم هەلیکارە گونجاوم ئێمە تیمێکمان هەیە monitoring ی ئەم پرۆسەیەکە بزانێ ئەم پرۆفایلی ئەم گەنجە هاوتایە لەگەڵ هەلیکاری خاوەنکارە شی بکەینەوە باشە ئێستا لە یەکەم هەلیکار کە دانراوە ئەڵێ کارگێکی بواری شیرینی و چەرەسات پێویستی بە کارکردنە پێویستی بە کرێکارە کرێکارە هەموومان کرێکارین کاتی کارکردن حەوت و نیو بۆ چوار و نیوی ئێوارە باشە هاتوچۆش لەسەر کارمەند خۆیەتی مووچەکەش دانراوە ئەمە کارەکەی ئێ بەس لێرە 1400 CV هەیە ئێوە CV ەکان ئەنێرن لە ناو CV ەکانە monitoring ەکەی ئێوە کارخواز ئەو کەسێک کە حەز دەکا ئیش بکا سەیری ئەم هەلی کارە ئەکا option ێکمان هەیە button ێکمان هەیە لەم app ەیە ئەڵێ خۆت پێشنیارکە کاتێ خۆت پێشنیارەکەی یعنی تۆ میشە لەگەڵ خۆتا بە گونجاوە زانی و تیمەکەی ئێمە چیەکە سەیری پرۆفایلەکە دەکات سەیری CV ەکە دەکا بزانە ئایا بەڕاستی تۆ گونجاوی بۆم هەلی کارە خۆ گەر تۆ نەگونجاو بی ڕەتیەکەینەوە ئێمە ناڵێین خاوەن کار تۆ ببینێ ئەگەر گونجاویش بی ڕێگە پێدانەکەین و خاوەن کار تۆ ببینێ واتە CV ەکە دەبینێ ئەو کاتە ئێمە پردەکە دروستەکەین واتە جیاوازی پرۆسەکە لێرە ئەم monitoring ی نێوانیانە کە بزانین گونجاوە ئەم CV ە خود نا بۆ ئەم هەلی کارە بەڕاستی. بۆ نمونە لە 1400 ئەوانی کە گونجاون خاوەن کار ئەتوانێ بیبینێ وانیە؟ نا نا مەبەستم لە چیە خۆی پێشنیارەکا کەسەکە واتە گەر ئەو هەلی کارە بکەیتەوە ئەڵێ من حەزم لەو ئیشەیە ئەڵێ من حەزم لەو ئیشەیە باشە وە تیمەکەی ئێمەش سەیری CV ەکەی ئەکەن خۆ گەر گونجاو بێ بۆ ئیشەکە ڕێگە پێدانەکە ڕێگە پێدان کە ڕێگە پێدانی کرد خاوەن کارەی بینێ لەوانەیە 200 کەس پارێزراوی نێرەکانیش ئەبێ پارێزراو بێگومان دەست خۆش لەوە تێگەیشتم زانیاری یەکتر نابینن کارخوازیش زانیاریەکانی ناو با بڵێین هەلی کارەکە نابینێ بۆی کە ناوی شوێنەکە پارێزراو بێ تەنها job description ەکە ئەبینێ کە بزانێ ئەم ئیشە بۆ ئەو گونجاوە یاخود نا. کە ئیشەکە دۆزێتەوە ئیتر ئێوە دەستی لێڵەگرن یان وەکو ئامار لای خۆتان هەیە هەندێک کات follow-up مان هەیە کە بزانین پرۆسەکە باش ڕۆشتووە گرنگە بۆمان بەڕاستی ئەو بابەتە notification ئەنێرینەوە بۆ بەکارهێنەرەکان کاتێک کە ڕێگەپێدانەکەین بۆ نە بۆ کۆمپانیایەک ئەڵێن پێویستە لە ماوەی 24 کاتژمێر بۆ 72 کاتژمێرە وەڵاممان بیتەوە دەربارەی ئەم کارخوازە کایە بە چ پرۆسەیەکە ئەمە پرۆسەکە تەواو بووە ئەنجام درا واتە ئەم کارخوازە لە ماوەی تێستە یاخود نەخێر ڕەت کراوەتەوە لە مقابلە لە چاوپێکەوتنە ئەم دوو بابەتە زۆر زۆر بۆ ئێمە گرنگە بۆی هەم ئێمەش feedback ی کارخواز وەرگرینەوە هەمی خاوەنکار چونکە لەوانەیە لە کۆتایە لەبەر بەبێ هۆکار کەسەکە ڕەت کرابێتەوە ئێمە دووبارە هەلیکار بۆ کۆمپانیای دانانینەوە یانەوە تا قسەیان لەگەڵەکەین بۆی هۆکارەکەی بزانین چیە بەڕاستی چونکە هەردوولا بۆ ئێمە گرنگە ئەوە گرنگە بەڵێ لە موچەش نووسراوە لە لەو هەلیکارانە ستانداردی job description مان ئێستا لێرە مەسەلەن 450 بۆ 475 هەزار ئەبینم لێ لە یەکێک لە هەلیکارەکانە چۆن کارخواز CV بۆ خۆی پڕەکاتەوە کۆمپانیاش پرۆفایل بۆ خۆی پڕەکاتەوە واتە دیسان بە ستانداردی ئێمە خاوەنکار بۆ نمونە یاخود HR ە بەڕێزەکان هەلیکارەکان دانن لە app ەکەیە واتە با بڵێین ئەوە نیە بێ سەروبەر بێ customize بێ بۆ خۆی تێکستێ بنووسێ و دانێ نەخێر مووچە بێ دیاریکراو بێ بۆ نە location ەکە ئەبێ نووسراو بێ ئەو بەرپرسیارێتی و responsibility انەی کارخواز ئەیبێ لەو کارەیە ئەبێ هەمووی نووسرابێ وەکوو مووچەکە ئەگەر کەم بێت نەچێتە ئەقڵی خۆتانەوە چی ئەکەن؟ وەڵا مووچەکە لە 450 کەمتر بێ نابێ کەمتر بێ وایە؟ بێگومان نابێ یاسای کەمتر بێ وەزارەتی کار و هەم کاروباری مووچە هەم کۆمەڵایەتی. کاتی کارکردنیش گرنگە بۆ ئێمە خۆ لەوانەیە نووسیبێتی 450 هەزار بەس نووسیبێتی دە سەعاتی کارکردن دوانزە سەعاتی کارکردن ئەمەش موشکیلەیە دیسان باشە وانیە بۆ باشە شێوازە یەک تێبینی تر بەڵێ. کۆمپانیا هەیە بڵێ تەنها پێویستم بە کارمەندی ڕەگەزی مێ ئەو قسەیە وەڵای زۆر ناخۆشە زۆر ئەو کار ئەوە هەیە کۆمپانیا بەڕێزەکان دامەزراوە بەڕێزەکان تکایە نازانم من ئەمە ڕوبەڕووی ئێوەی بکەم یان ڕوبەڕووی ئەوانی بکەم وەڵاوی هەردووی هەردوو لاوانە بێگومان وەڵا ئێوەش کۆمپانیا وەرمەگرن تەنها داوای ڕەگەزی مێتان لێ بکە یان تەنها داوای ڕەگەزی نێرتان لێ ڕاست بکە مانەڵەن کە ئاری هەرە لە ڕەگەزی مێ بە هەردوو ڕەگەز یانی بەڕاستی بێگومان ئێمە بۆ مەسەلەن ئا باڵانسێکی gender ی ڕانەگەیەنرێ لە کاردا قسەم لەسەر ئەوە نییە هەندێک کارێ تەنها خانمان ئەتوانن بیکەن بێگومان باشە ڕاستە چیتان کردووە بۆ بۆ ئەو بابەتە؟ بابەتە ڕاستی یەکێک لە هۆکارەکانی ترم application ەکەوە structure ەکەی داڕێژراوەتەوە سەرکەوتووتر بێ، پاراستنی هاوسەنگی کارە واتە بۆنە لە هەر شارێک کار هەبێت توانین لە ئەپەکە داخڵیکی لە هەر شارێک کەسێک حەزکا کار کا توانێ بیکا ئەمە هاوسەنگیەکە لەلایەک هاوسەنگی ڕەگەزیش بێگومان گرنگە بۆ هەلی کار وەکو جەنابی شروتت زۆر کار هەیە بە خانم ئەکرێ زۆر کاریش هەیە بەڕاستی بە خانمێک ناکرێ بۆ نەبە پیاوێک ئەنجام ئەویش ئەفزەڵێتەکان جیاوازە بەڵام ئێمە هەوڵمان ناوە لە بەشی بڵۆگەکانی ناو ئەپەکەمانە چونکە ئێمە بەشی بڵۆگمان هەیە واتە بۆ نمونە ڕۆژانە ئێمە زانیاری بڵاوەکەینەوە زانیارەکان چین زانیارەکان لەسەرەوەن کە چۆن بتوانین خۆمان بەرەو پێش بەرین چۆن بتوانین ئەو هاوسەنگی کە جەنابت وتت ڕاستی کەینەوە لە ڕێی ئەوەی نووسراوێکمان هەبێت لە ڕێی ئاگاداریەکمان هەبێت بۆ بەکارهێنەرەکانمان بۆ خاوەنکارەکان بۆ یەجاڕەکان کە وا بکەین mindset ی ئەم کەسانە بەرەو گۆڕان بەرین بزانین ئەفزەڵێتەکان بۆ چ ڕەگەزێکە بۆ ئەوەی دانێ ئێستا بۆ هەر هەلی زیاتر لە 88 کۆمپانیا لای ئێوە بەڵێ ئەم کۆمپانیانە کە تۆمار کراون هەلی کارەکانیان زۆربیان لە monitoring ە واتە بۆ نمونەم هەلی کارە گونجاوە نەگونجاوە job description ەکەی مەزبوتە زۆر کاتێ نەقس هەیە لە زانیارەکانە پێویستەکان نەقسە پڕ کرێتەوە پەیوەندی کرێتەوە بۆ ئێوە هاوکاری سیڤیەکانی شەکەن و پڕێکەنەوە بێگومان ئەگەر کەسەکە بۆی داخڵ نەکرێ بۆی پڕ نەکرێتەوە ئەوانەش جێبەجێکەین بۆ بەشێکی تر کە هەمان بێ بەشی notification ەکانمانە کە ئێمە دووبارە لە ڕێی notification ەکانەوە چیمان کردووە؟ ئەو زانکۆیانەی ئێمە MOU مان هەیە لەگەڵیانە، یاداشتنامەی لێکتێگەشتنمان هەیە. ڕاستەوخۆ ئەوە هیچ یانی لە زانکۆ تایبەتەکان کە ئێمە MOU مان هەیە لەگەڵیان وەکو زانکۆی سلێمانی وەکو زانکۆی جیا سلێمانی و کۆمەڵێک زانکۆی تر بەڕاستی کە لە لە ئێستا MOU مان هەیە و لە لەوانەی ترشا ئەمان بێت ئێمە هەوڵمان ناوە بەکارهێنەرەکان با بڵێن ئاڕاستەیان کەین بۆی کە بتوانین ئەوان دایبەزێنن ئێمە section ێک جیاکەینەوە لە dashboard ی خۆمانە بۆ ئەم زانکۆیانە چەند فێرخوازیان هەیە لە ئێستا کە داغڵی ئەپەکە بوون، سیڤیان دروست کردووە، خۆیان پێشنیار کردووە. ئەمە هەم هاوکارێک ئەبێ بۆ زانکۆکان کە بزانین بەڕاستی دامەزراندن بەرەو کوێ گەشتووە لە شارەکە، لە زانکۆکەی ئەوانە، هەمیش فێرخوازەکانیان تا چەندێک بەدەم پرۆسانەوەن. باش. چونکە من لێت ناشارمەوە دوو کێشەمان هەیە. کێشەمان هەیە لە خاوەنکارە، کێشەمان هەیە لە کارخوازیشە. زۆر گەنجمان هەیە هەلی کاری گونجاو هەیە بەڕاستی. یانی نایشارینەوە ئێمە. واقعیشە بەڕاستی بەڵام نایکا. یانی زۆر خاوەنکاری گیری خواردوە بەدەست وێڵێ کەسێکی دڵسۆزم دەست ناکەوێت بابەتی loyalty زۆر زۆر مهمە یعنی بابەتی دڵسۆزی لە کارە یعنی ئەمانە هەمووی مشکلەن لە کارخوازە و بەماشەوە لە خاوەنکاریشە وەکو ستانداردی کارکردن وەکو موچەی کارکردن وەکو کاتی کارکردن. باش لە بەشی خوارەوە کۆرسە بینم واتە ئێوە تەنها ئەوە نییە کار بدۆزیتەوە بۆ گەنجێ بەڵکو فێری کاریشان دەکەن کامە جێگەی دەستخۆشیە بەڕاستی بۆ مەسا چەند کۆرسێکە بینم لێرە سیانە بینم لێرە کۆرسی یان workshop ی تێگەشتن لە میدیا و ئەگەرێک بۆ هەلی کار digital marketing AutoCAD ڕەنگە دەیان کاری تریشە بێ کە ئێوە بتوانن بیدۆزنەوە لەم بەشەیە کایکەیتەوە لە بەشی workshop ی تێگەیشتن لە میدیا و ئەگەرێک بۆ هەلی کار ئەوەی کە سەرنجی منی ڕاکێشا لە بەشی خوارەوە دەوەرە سەرەوە کاکە ئەمە تا ڤیدیۆش دەبینین ئەچیتە ناو یوتیوبەکەوە ڤیدیۆی فێرکاری ئەبینی کە بێگومان من خۆشحاڵم لەگەڵ ئێوە دانیشتووم ئەم ڕێکخراوە بەڕێزە پێیان وتم وتیان. کەواتە workshop یشتان هەیە بە ڤیدیۆیش ئێمە وایە؟ وەکو کۆرسەکان چۆن خزمەت دەکەین بەڕاستی درێژە بە خزمەتەکانمان بین ئێمە وەکو وتم کۆمەڵێک زانکۆ هەیە بەڕاستی زانکۆکان تەخەڕوجێکی زۆر زۆریان هەیە و ئەمەش موشکیلەیە هەوڵمان ناوە بتوانین ڕێکی خەین لە ساڵی داهاتوانە لە هەموو زانکۆیەکا محازەراتمان هەبێ لە هەموو زانکۆیەکا workshop و سیمیناری تایبەتمان هەبێ بە هەر بوارێک کە بزانین کە بەڕاستی پێویستە هەرچەند هەموو بوارەکان هەر پێویستی خۆی هەیە وەکو بازاڕی کار وەکو دەستی کار بۆیە لە پاڵم خزمەتی application ە لەمەشا بەردەوامین و ئەو کۆرسانەی کە ئێمە بزانین زۆر زۆر گرنگن زۆر زۆر تایبەتن ئەیانهێینە ناو ئەپەکەمانەوە یعنی وەکو بەڕێوەبەری ڕێپێدراوی کۆمپانیاکەمان بەڕێز کاک پێشەوا لە هەوڵایە کۆمەڵێک مامۆستا و ئوستاز لە دەرەوە بێنێ بۆی کە بتوانین کۆرسێکی TOT بۆ ئوستازەکانی خۆمان بڵێینەوانێ دووبارە بتوانین لە ڕێی ئەمەوە خزمەتێ بکەینەوانە بە فێرخوازەکانمان بەوانەی کە دەرەچن بەڕاستی لە زانکۆ و پەیماگاکان کە بتوانین دەستی کار بەهێز کەین لە هەرێمەکەمانە ئینجا وەکو سولی وۆرکس بۆچی ئەو ناوەمان ناوە ئەوەش گرنگە کە باسی پرسیارش بکەم بەڕاستی. بۆی ئەها بۆ ناوی کورد وا بیر نەکەنەوە لە هەولێر بەکار نایەن باشە دەی. application ەکە لە هەموو هەرێم بەکارێت سولیۆرکس بۆیە وامان ناوە بە ناوی کۆمپانیاکەمانەوە بەڕاستی و ئامانجمانە ئەم ناوە بکەین بە شانازییەک بۆ شارەکەمان بۆ هەرێمەکەمان واتە ئەوە نییە بڵێین وەڵا خۆمان جیا کردووەتەوانە و سیڤیانە سیڤی هەولێر و لەواچە دهۆک و پارێزگاکانی تریش چی تیا بێ؟ ئێمە لە هەوڵاین ئینشاڵا بتوانین لە زانکۆکانی هەولێر و دهۆک و زاخۆ و هەڵەبجە و لەو شوێنانەش هەمووی چالاکیمان هەبێ لەو شوێنانەش MOU مان هەبێ لەو شوێنانەش خزمەت بکەین بە هەردوولا. دواین پرسیاری من کاتێک کە من سیڤی دانم لە لای ئێوە دەمەوێت کارێک بدۆزمەوە بەڵێ. لە لە ئەپەکەیە پێتان ئەڵێم من بەردەستم بۆ هەموو کارێک تەنها موچەکەم ئەگەر لە بەینی 750 بۆ 800 هەزار بوو من ئامادەم. ئەو کاتە چی ئێوە چۆن چۆنی هەماهەنگی لەگەڵ ئەم گەنجە دروست دەکەن؟ باشە ئێمە وەک وتم پرۆسەکە monitoring ە تۆ باش. نووسیبێتت 750 هەزار ئێمە ئیشێکی 600 هەزاری بۆ تۆ پێشنیار ناکەین نایکەن. مەگەر ئەوەی تۆ خۆت لە هەلی کارێکا بڵێی من خۆم پێشنیار کردووە ها کاڵی من خۆم پێشنیار خۆم کردم پێشنیار تۆ کردووە بەردەمی یانی ئێوە ئێمە. سەرپشکن. پەیوەندی پێواکەین ئەڵێن تۆ دڵنیای لەوەی خۆت پێشنیار کردووە بۆ ئەم کارە ئەها. چونکە تۆ لە CV ەکەدا وتوتە 750 هەزار ڕاست. یان وتوتە 800 هەزار ئەڵێ نا کێشەم نییە لە ئێستا توانم کارەکە بکەم ئەڵێن دووبارە خۆ لای خۆمانەوە edit ی مووچەکەی کەین کە خۆی قبوڵی بووە بەم مووچەیە بەڕاستی بۆ نە ئەو کارە بکات بەو شێوازە. دەستەکانت خۆش بێ کاکە یاد زۆر زۆر کاروان سپاس. بەڕێوەبەری سەرچاوە مرۆیەکانی سولی وۆرکەرس زۆر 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 سپاس. سپاس کارێکی سپاس بۆ پیرۆز جەنابت. دەکەن کێ پاڵپشتی ئەم ئەپەیە کێ پاڵپشتی ئێوەیە زۆر سپاس سەبارەت چونکە بەو هەم ئەم بابەتە ئەم جۆرە کارانە گەر پاڵپشتێکی نەبێ بێگومان. ناتوانرێ بەردەوام ئەکید بێت. ئێمە ڕاستی سپاسی هەموو لایەنانەکەین کە هەماهەنگ بوون، هاوکار بوون، بە تێبینییەک بێ، بە قسەیەک بێ کە وای کردبێ ئیشەکەمان جوان بێ و سپاسی جەنابی کاک قوباد دەکەین کە پاڵپشتی ئەم پرۆسەی کردووە وەکوو هەر گەنجێکی تری ئەم شارە بەڕاستی ئیشەکەی ئێمە حیزبی نییە و لە کۆنگرەکەشا باسمان کرد ئیشەکەی ئێمە خزمەتکردنە بە گەنج لە هەرێمەکەیە و جەنابیشیان لەو دیدگا و ڕوئیانەن کە خزمەتی گەنج کەن بەڕاستی بۆیە پاڵپشتی ئێمە بووە لە پاڵ ئەوەی کە کۆمەڵێک کەس هەبوو بە تێبینییەک بێ قسەیەک بە هەر شتێک بێ لەگەڵمانا بووە کەواتە سپاس هەر بۆ ئایدیایەک جەنابیشتان. تێ CV بنێرە بۆ ئەم ئەپە بێگومان. سوڵی وەرکەس دایبەزێنن گەنجانی خۆشەویست هینەکەشیان زۆر زۆر ئا ئەمەیە ئا ئەمە ئەپەکەیە نووساوە سولی وۆرک هەر دایبەزێنن ئیتر زۆر بواری تایە ئەتوانن بۆ خۆتان ئا لەم دەقەیەوە دابەزێنن و ئاگەدار بن workshop ی باشی تایە ئەم workshop انە update ئەکرێتەوە بەردەوام زانیاری زیاتر workshop ی زیاتر هەیە بۆی فێری پیشەش بی تا ئێستا خۆ نەدۆزیەوە لەمە لاتوانی لە ڕێگەی ئەمەپەوە پیشەیەکیش بۆ خۆت بدۆزیتەوە و بچیتە ناو بواری کاری خۆتەوە دووبارە دەستە خۆش بە کاکە گیان زۆر زۆر سپاس بۆ ئامادەبوون سەرکەوتوو بن خۆشتویستانی.